ئێستا بە تاقمە تراشێکی جوان جوان لۆی دەتراشی. باشە ئەوە لۆ زمانی هاتتە لایەوە؟ کورە ئەویش لە قوڕبەسەری. وەڵا لەمە قوڕبەسەرتر ئەوەیە. زانێ زمانی هاتتە لایە چاوی کراویتە وەڵاهی ئەوە بابیشم بمرێ وا چاوی سپی. دەبڕۆ کاکە بڕۆ ئەتوو بینە ئەو تاقمە تراشەم لۆ بینە. کورە وەڵا دەشترسێم بە قورعان ئەو سەرەی بتراشین بنەکەی وەکی شوژنی لێ بێتن هەرموو هەم پێ بخنکێن. تاقم تراشت لە کێ دانایە؟ ئێ کورە وا لەوێ لەوێ دەبینە دەی. ئێ کورە دیار نیە دیار. کورە کاکە لە پەنجەرەکەی لە پەنجەرەی. کورە لە پەنجەرەی چ؟ بەس ئەوەکەی لێیە بە قەسە گچکەکە. کورە کاکە ئەویت کەش لەو دیوێ لەو دیوی لە دیوەکەی ئەو دیویت هەیە. دە فەرموو بزانە فران لایتە بمبەرمینی. دەبینە دەی. بەس مەعجونەکە دیار نیە دەزانی؟ ئەوە شێیەکەشم لەبیر کرد کاکە زانی چی کرد؟ کاکە دەی ئەتۆ هەندەچ کورت کەوە کورت. کورە ماخرە ئەو خەنە هاوسەر چیایتەوە. دەی. ڕاوە کورە سەرت مەجولێنە. با گوێت بەبەر نەکەوی. وەڵا بە عەقڵم ئیستەی بەبەر کرد دەزانی؟ کورە دەیالە با بەبەر بکەوی دەی. ئەتی بەوە چەند ساڵە سەری چا نەکردی دەزانی؟ باشە عەبۆ باشە ئێستا یەکێک ئەوها بینی ناری ئەو ئەو مەڕە بەستە زمانە عقوبە درایە ئەوە چی لێهاتەوە؟ یەڵە کورە عقوبەمان دایە هەوکە شەیەک هەبانیە شەیەک ئەوها لۆ پشتەوەم بینابا دوای وام بینابا و ڕاست قوتم دەکرد. کاکە زانیت چی ئێستا ئێرە درێژ ئەتوو بەم قەسی ئێرە قوت کە ئەمنیش ئەو سەر کەپۆی دەتراشم. ڕاوە ڕا ئەدی ئەوەی لێ نادەی؟ کورە ئەوە ڕاوەستە. هەوتە ڕاوەستە. سابوون سابوون بە سابوونی لێ. ئەوەی کورە دە سابوونەکەی بینی ئێرە توو. ڕاوەستە. مەجولێوە کورە با بنی گوێت نەبڕم. دە ڕاوە ڕا مەیجولێنە. باش ئەوها باش. کامە قەسەکەش بدە من. واللە خەنی بۆ بە حەیاتی بابی وا تەراش نەبوو. کورە کورە کورە. خڕە خڕی کوری. بە شەرەف فکرە چ کوم کردەوە عەبۆ. وەڵڵاهی دەرەجە یەکە تو بە قورعان ئەها پیستەی بە بەرکەت لێرە زانی. باشە باش ئەی هاوار هەی خودا بتگری بابە باشە ژن دادە دایتی لە دەست سەر و پێشی باشە ئەتۆ خوانە لۆ توشی مەکرد غێر دەعای خواردنەشکت دەکرد. وەڵڵاهی نیە هەوکە حەلاقی ئەو مەنتیقەیە بزانن شتە چوامان کردی هەموو لێمان توڕە دەبن عەلەقەل بتانهینا بەکنەما. ئەوجا مە خۆ دوسێ جار کەوا بکەین فێرە عەلاقەش تەواو تەواو ئارێ وەڵڵاهی بە سەری مەڕی خۆمان فێر دەکەین. وەڵڵا ئەو کا دەست دەست سەر هەورازەکی لۆ لێدەم سەر هەوراز. سەر هەورازەکی لێدە. خەنی بووی خەنی لۆ خۆت بە حەیاتی باو باپیرت وەها تەراش نەبووی حەیاتم. ئاگا لێ بی کورە هەموو بڕیت ئاگا لێ بی. ئەی کورە خۆ چ قابیلە ئەوە چی لێ بکەم بە قورعان خینیشی لێ ها. ئەی کورە دی کو خین لێ نایە. ئەزا وەڵاهی من قەسەکە ڕۆیی. ئێ دە دەربینە. دوایە دوایە زای چیە نەچم سەرش لە بام دەم بڵێم ئەوە سەر و پێچک لە ڕێ نەمری. کورە ئەوەی ناوێتن نا بە قورعان نامری ئەوە نیە هەنجەتەکەی خواردنی سەر و پێچ چیە خۆ نامریتن. وەڵا. نا وەڵا. دیالە دەی زوو بە بڕک زوو بە دەی خۆ من قەسەکەش ڕۆیی. خرت و هۆری. نیوچوانی نیوچوانی بڕک دەی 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 دەرم نەینم داوە شیلۆ لێ دەی. داوی لێ دەی. کورە خە هەتا بنی تراشی ها تەماشاکە. پیستەشت لێ کردەوە مات کاول نەبێرێ وەڵا. کورە بە قورعان بووە قەشمەر. وەڵای بوویتە مەیمون. خەنی بووی خەنی ئەوە مەیمونت لۆ دەکەین. مەقسەدم سەر و پێچکت لۆ دەکەین. لە وەختی کورە بە قورعان بە قورعان ئەبوو ئەوە حەزەکەی سەرێ توش دەتراشم ئەوە عادی کە ڕێکەتی ها. تازە بووی عەلاقەکی دەرەجەیەک. بڵێ چ؟ دەرێ لە عەسکەری دوو ڕۆژ غایب بوو عقوبەیان دایە. خەنی بووی خەنی. بابل باب خرتە خرتی وای دەکرد. زانێ خرتە خرتی وات کردیە بابل باب. کورە ئەوە بەدەستی کوو لێ دەبتەوە بە قورعان ئەوە نییە. کورە چاکت کرد بابە ئەوە بەدەستی ناکرێ ئەو چۆ چوێ دەکرێەوە. دەزانی چ عەبۆی برام لێرەوە بە پلکە هەمێنیش برێ پێ برێ برێ ئەو هەم دەخۆی مادی نەکا ئەوەندە بەدەستی ڕاکێشتن کورە هەروەچی مەڕاز ئەوها بە موسی بیتراشی زۆر خاوێن بایەنتر دەبی. کورە وەڵای لەمەو پاش نییە ئەوەی سەرو پێچی لێنێ پێش وەخت خۆمان دەگرین ئەو سەڕەی بەکەس نانێین یەکسەر دێ کاکە موسە چلۆمە بینە یەکسەر لۆیان بە جوانی دەتراشین بەس ئەمن یەک ئیقتراحم هەیە دەلێم موچێش لەگەڵ خۆمان بەین برۆشی بە موچیشی دەردەین. خەنی بووی خەنی لۆ خۆت. دەزانی بە سەری مام هاشمی دەچی؟ ئەرێ وەڵڵا عەلە سەری مام هاشمیە. ئەرێ بە قورعان. ئەوە لۆش لۆش دەوعاوەی کردی بداتە مام هاشمی. سەری مام هاشمی. ئەرێ ئەرێ من بچم بزانم لۆ مام هاشمی تاخیر بوو. تاخیر بوو؟ تاخیر بوو زۆر. باشە چت پێ گۆ نەتگۆ؟ گۆتم بابم لەسەر مردنێ گۆتی زوو بێت وەسیەتەکم هەیە. ئێ. ئێ ئێ گۆتی ئەوە دی. ئێ دە زۆر بەس خەریکی دامەی بوو گۆتی دوو ئاغام کردیە لێم گەڕێ جارێ. دە بڕۆ دە بڕۆ پێ برێ. دە کاکە پێی برێ زوو بێتن برام. بەس توخوا سەری مام هاشمی جوان چاک کە. کورە نانا خەمت نەبی وەڵا العان ئەی ها العان وەکی پیپۆکی لێ دەکەم. ئای ئای بابای ئەرێوە چ بۆ سەر پێچکەیان هەر نەهینا. لا حول ولا قوة إلا بالله. نازانم ئەو دەنگە دەنگە چێ لە مارمە دێ. دەرێ ئاشن ئاش. ئەدێ هاشم. کورە برادەری منداری منە پێشترێ پێکەوە نانمە نەدەخوارد بە یەکدی هیچمان نەدەکرد. ئای دنیا لۆ ئەوها گۆڕای. باش. ئای ئای هەمزە باوەت لێبێ ئەوها لە ناو جێی بکەوی. عومری خۆت لەسەر ئەو دوو مندارەی دانا. وەڵا جا عێبم ژنەکەم مرد. عومری خۆم لە سەبانە دانا گۆتم با نەکەونە دەست زڕداشی غەریب دەبن. ئەوها عومریشم بە زایع چوو لە بەخاتری وان بە قورعان ژنم نەهیناوە. ئەوها بە بێمرادی و بێکەسی قورعان زبێت مابا لەسە سەرم دەبوو. ئای غەریبی دەردەکی گەلە گرانە. ئای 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 گەلە نەخۆشم گەلە بریدارم زیرم کەتینە مەدەنێ گەورۆ لە دووان عەجیبان نەوان لوقمانە ساڵۆکی عەلی عەزەبێ دەبابێتە سەرم. مەزاوە ئەمڕۆ تەمرینێ بە دەستانم دەردنێدا دادەرێ برینی کوڕەتی بە عەیرانێ گەلە ناسکە من نایدەمە مزدەوان عەجیبە نەوان لوقمانە ئان هەر دەستم بە خۆم دەگرمەوە قۆدیەکە مەرحەمێ ئەوە دەرێ لە عێلێ لە جەفتێ لە ئاوێ قەنەفرێ لە ژەجێ گوارە بە ئارەقەێ زەزەم گان دەگریتەوە لە قۆدرکە قۆدرکەێ مزانێ دەزەزرێ دەستە بریتی کورەتی بە حەیرانێ دەپێچیتەوە بەلی بکە ئیزارێ دەرەبرینی کورەتی بە حەیرانێ گەلە ناسکە ئەمن نایدەمە مزدەوان عەجیمانەوان لوقمانان هەر دەستم بە خۆم دەیبێستمەوە بەلی بکە ئیزارێ دەرێ ژەوێ پایزێ دایە گەلە سادە نەگوورینی کوڕەتی بە حەیران یارینی لاو ئای ئای زخمەلەکە دەژەنێ کەسم دە پیری نایێ کەسم نایەتە سەرینگانی ئای ئەمزە باوەت لێبێ. کورە عەمۆ کورە سەعۆ کورە عەمۆ. ها ها دیسان چییە؟ ئەرێ وە چ بوو ئەمە ئەمن چۆکم مرد چ بووە چ چ بووە من چۆکم مردبوو چ؟ ئەتو جارێ پێم بڵێ پارەکە لە کوێیە؟ پارەکە کوێ پارە؟ پارەکە. پارە پارە. پارەکە. پارەکە ئا لە چێ زوو. لە کورە ڕاوە کورە ڕاوە لە بەس لە چێ ئا لە چێ کورە دەی. لەسەر ستێرچە لە ناو بالیفە سۆرەکە. ئەو بالیفە سۆرەکە. ئەوجە دەرزەنێک بالیفمان هەیە کوێ بالیفە سۆر؟ ها؟ گەورەکە گەورەکە. گەورە سۆرەکە دەرێ گەورە سۆرەکە. ئەی کورە خە چار گەورەمان هەیە. کورە بابە گەورە سۆرەکە. کورە ڕاوە کورە کورە بابە. کورە ڕاوە. بابە ئەتو بزانە کو چاوی لێمان زەق کردیە بابە. کورە بە قەزیوە دەکات. قورا زمانیش هاتەولایە بابە. کاکە ڕاوەستە ڕاوەستە کە هەندە هەوای لە دەوی کە هەوا کورە هەوای دەوی ئەوە نا نا کورە ئەوە ئەوەی ئەوەی ڕاوەستە با ئەوەی پەمپی پاسکیلی بینم یەک کورە مارۆ دان ئەو کورە دەوی بۆ چەند ناخۆش لێ دەکا ئان دەوی ناو دەوی نێ ڕاست ئێ پر ئەتۆ هەوای تێکا منەوە لێرە هەوالی دەکەم. کورە دەوەر لە ئەی هەوای ناخوا پڕ بووە ناخوا؟ ئەدی پڕ بووە. کورە وەڵا وە بزانم عەیاتی لێ بڕا. کورە بابم بابە بابە بەڕاستی تیان فشەی دەکات دەسێ فشەی بۆ زەی دەکات. کورە وەڵا دەسێم بەمە ڕابێریتە. بە قورعان دەرێ بەڕاستیە. ڕاوەستە کە یەک دەقە یەک دەقە تو ڕاوەستە ڕا ئەوە دەستی وەی نییە لە ڕوومەتی تو یعنی لێ ڕاهاتێ کا بینە پێش بینە پێش بینە پێش ڕوومەتت بینە پێش. بە قورعان زلت لێ نادا دەرێ مردیە. کورە نا نا بابە کورە ئەی هاوار بابم مرد. بە قورعان عەیاتی لێ بڕا. بە قورعان مردیە بابە. کورە. عەمۆ. کورە بەقورعان عەمۆ ئێرەمان لۆ چۆن بوو. کورە خۆ ئەوە چەند ساڵە ئەو بندیوارەی کردیە بە زەمان. ئەرێ وەڵڵاهی. دەلێ گەرێ با ئیسراحەت زۆر جار بە شەوانە من دەهاتمە دەرێ چاوم نەدەدیت دەکەتمە سەری. دەمگۆ تێناگەم ئەتوو لەسەر لۆ لەسەر ئەو ڕێیە دانیشتی. ئەوجە چ هەموو جار دەگۆم وا ئەوە هاشم برادەری منداڵی ئەرێ مە بە کاکە ڕقی هاشمی لەسەر چ. هەتا ئێستاش بە ناڕۆ. هاشمیم گۆ بابم نەخۆشە دەرێ با بێ تەکنم گۆتی یەک دەقە با ئاغایەش کەش بکەم. جغارەش پێ ناکەی؟ بەرە بەرێ وەڵا پێ دەکەم بابە. کورە داستە کورە سەرت دەرێ کەلا بەرداستە. وەڵای نا وەڵای سبحان اللە نیە لەبەرئەوەی برادەری منداڵی ئەوەی هاشمیە هەردووکیان سەریان بە یەک دەچی دەبینی. ئەرێ وەڵا باشە ئەوە مرد لۆ سەر پێسکەکەی نەڕێژی. گۆرانی چیە لە ڕێژی چیە سەر پێچی پێ نەخورێ ڕەحمە لە مردیت مام هاشمیش بێ دەرێن تاخیر هاتیە. ئەمن خۆ خەم ئەوە نیە مرد خەم ئەو خەمەیە ئەو هەموو ماندووبوونەی بەمە کرد سەر و پێچی چاکە لە بۆی ئەوجە ناشخواتێ. ئەرێ بە قورعان هەوکە سەت کەس هەیە دەرێن ئەولادەکی بێ ڕەحم بوو سەر و پێچکەکیان نەدایە. ئەوکان زان چ بکەین دەعوەی برام. چیەوە لەوە دەکەی چیەوە کورە گوناحە مردیە مار کورە دوای نەخۆ بمری گوناحە. زین چی عەبۆ بە قورعان دەبتە قەشمەری دوای پێمان دەکەن. ئەدی. با بکەینە هەرا خەر خڕ بیتەوە بەشکم زوو لە کۆری دەکەنەوە دەیبەن لە قەبرستانی دەیشێرنەوە بەشکم لە کۆر دەبتەوە کاکە. بەرێ وەڵا عەیبە کورە دەبینە لۆمەی عالەمێ بە قورعان. ڕاستە کاکە. یەک و بەند گاز دەکەن بزانین عالەم بە دەنگی چیانمان دێ. یاڵا دەی. کورە وەرە کورە وەرە بگەرە کورە با مامر کورە با مامر کورە وەرە کورە خەرچینە کورە وەرن با مامر. داغە تو شاوارکە. هاوارەکە زۆر قەیم بی. ئەرێ وەڵای با ئەو سەری گوندی جێ لێنێ. کورە هاشمە کەچەر بگێ بابم مرد هاشمە کەچەر هەی کەچەر کەچەر بگێ هاشمە کەچەر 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 قاقا سەری بەسم ماقا کەچەر کەچەر قاقا هاشمە کەچەر سەری بەسم ماقا کورە هاشم بابم مرد. کاکە بزانێ. وەڵای دەنگی مام هاشمیە دەنگی مام هاشمیە. برا وەبزانم مام هەمزە ئەمری خوای کردیە. ئەگەر وەبی خەنی بووە. ئەو چ بووە کاکە؟ برا بەڕاستە مام هەمزە. ئەی هاوار قوڕم بەسەر کورە بەڕاستی تێوە. کورە مارم کاور بوو. ئەی هاوار مارم کاور. لاکەون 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 هیچ پوچی نا. لاکەون مام هەمزە مام هەمزە مام هەمزە. دەرکان شکا کەپوم شکاوە. کورە مام هەمزە کورە برا کورە مام کورە بە قوربانت دەبم مام کورە پشتم شکا مام هەمزە کورە چاوەکەم کورە بە قوربانت دەبم کورە مام هەمزە نەشتم بوو ڕۆز و خەبەر نەداوێ ئای مام عەورا کورە ئای مام عەورا خوا بتگری مام عەورا ئەو دەستور بوو ڕۆز خەبەرم نەداوێ بە قوربانت ئەی برا کورە پشتم بوو کورە کورە هەموو شتەکەم بوو کورە هەموو کەسەکەم بووە کورە بێ من نانی نەدەخوا کورە بابا هاشم سەر و پێچکە قوربان سەر و پێچکە کورە کاشی من کورە برا بەزانەکتان بڕۆ هەندێک ئاگر گەرم کەنەوە ئێوەتان بڕۆ قەبری لێدەن کاشی من کورە سلوانامی بابەکەم کورە مام هاشم کورە مام هاشم مامە لەمە لەمە کاکی مام هاشم کورە سەر و پێچەکەش مام تراشی مام هاشم. کورە بابا بابا چۆتە کۆتەکەی لێک دابڕای بابا. ئەرێ بە قورعان بابا. ئەرێ بە خوای بابا مەقسەدم مام هاشم نەگری نەگری تازە مرد چێوە دەچێ ئەتوو لە چێ بێ هەموو ئاغایەکی بخەمەوە دێم کورە هەموو کەسم بووە برام بوو کورە پشتم بووە. باشە سەر و پێچکەکەی نەخوارد سەر و پێچک ئەرێ بە قورعان سەر و پێچک باشە مام هاشم چاوەکەم ئەتوو نەدەبا ئەو دوو ئاغایە نەکەی دوو جار هاتم گوتت دوو ئاغام مایە یعنی وتتی دەیگۆ دەیگۆ سەر و پێچکی دەخۆم لەگەر مام هاشمی دەیگۆ گەلە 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 خۆشم دەوێ. کورە مام عەورا نەوێ مام عەورا نەمزانی واشڕە بە قورعان. بەتەما بوو لەگەر کورە بە قورعانە کوسوودە هاتم کورە بەتەما بوو لەگەر تو سەر و پێچکی بخوا بە قورعان. مام هاشم کورە بە قورعان لە ئاخر ئاخری دەوعاتی دەکرد دەگۆ سەر و پێچی مام هاشم مەقسەدم مەڕێم لە بۆ بیر لەگەر مام هاشمی دەخۆم. خوا عەفوت کات ئیشاڵڵا چەند ناوەندی باش. شا بەدبەختی نەدامەتیە بەدەزاوەوە ماڵی بەچن نەیەشتین کار و کاسبی ناکات وەک پیاوی عالەمێ پێ ناکرێ. ئەرێ ئافرەت ئافرەت. بە خودا دەوێ بڕۆم لەو کاول بۆ دانەبم ڕاوەستە دەبێ وێرانی کەم بۆت. ئافرەت حور بێ. ئەوە چی؟ ئافرەت. دەی بڕۆ بە قوڕ گیرا بەجێ بێڵم بۆت. ئێرە؟ هەر تەواوی وێران دەکەم بۆ تۆ. لۆ؟ ئەی چۆن تۆ کاسبی ناکەی؟ یەک پیاوی عالەمت پێ ناکرێ؟ چێژ نەکە کا چێژم پێ دەکە. کێ دێتە دوو مرەوەرە ئەو دارەی لەسەر ئەو بەردەی دانێ کا ئیش وەڵاهی ئیش نییە. ئەی پیاوەکە تۆ بەو عالەمە حەموو کاسبیەی بۆ بۆ تۆ کاسبی نییە؟ ها تەواوی پیاوی ئەو عالەمە کاسبی ئەکا. بڕۆ شوێن کار کە خۆ خەڵک نایە لە دەرکەو بانت دا. ئەی چ بکەم چی؟ دەی مادام ئەگەر تۆ ژن و منداڵت بۆ بەخێو ناکرێ بۆ کچی خەڵک بەدبەخت دەکەی؟ ئەی کچێ ئافرەت چ بکەم وەڵا چ ئیشەکی نازانم ئێستا قوڕی کوێ بەسەرم کەم بچم لە کوێن دەر ئیش بکەم کا ئیش ئیش نییە. دنیا ئیشە. کاکی من ئەوە بابتان چوە ڕێی حەق مردنیش برا گەورەیە هەموومان دەمرین. ئەرێ وەڵا. کەس لە مردنێ قوتار نابی. ئەزان گۆ لێرە کاکە عەبۆ جان لێرە لەسەرم گۆ کاسبی خۆتان بکەن تەعدا لە کەس مەکەن و شەڕی مەکەن و ئەوەی پێشانەتان کرد ئێستا لۆتان ناسە سەرێ ئەو وەختی کە لێتانی عالم لێتانی قبول دەکرد و بەخوای لەبەر بابت بوو ئێستا بابیشت ئەمری خوای کرد و ئەزە لە خۆتان پیاو بن و کاسبێکی بکەن و بەکۆرەکە لە گوندی ژنەشتان لۆ بینین ئەمیش یارمەتیتان دەدەم. کاکی من. وەڵایی بابی شێخ ئەحمەد وی دەیگۆ دەیگۆ ئەگەر مام هاشم مرد ئەمن لە جیاتی وی دەبم. کاکی من ئەمیش لە جیاتی مامتانم فەرقی چیە مامتانم بەجۆم بکەن و. وەڵا مام هاشم ئەمەش ئەوها تەمەشا دەکەین. ئەمش چمان دەوێتن دەرێ کۆرە چ دێ مام هاشم دێ دوو چاوی ساغ. بابم گۆتی وەسیەت کرد گۆتی گەر شتەکتان ویست بە مام هاشمی بلێن ئەمیش شتەکیان لێ پرسیمە تا ئێستا جوابی نازانم دەبێ پێ بلێم. ئێ چیە با دەبی چ بێ ئەو شتە چیە؟ ئەوە دەرێ ئەگەر کەرەبابەک لەسەر ئەو دیوارەی بوو هێلکەکی کرد دەکەوتە ئێرە یان دەکەوتە ئەو دیوی. بەخوای وەبزانم ئەوانە فشە و گاڵتەی بە من بابم وەی گۆ گۆتی بە مام هاشمی بلێن ئەو زۆر کەلەبابی دیتیە. ئەمە یەک سەعاتە گوی جان لۆ دەژمێرم ئەوانە فشەی بە دەیگۆ من. مام هاشم کەلەبابەکی هەیە هێلکەی دوو زەردێ نەدەکا شتی وایە دەگۆڕێ. کورە بە قورعان ئەوە بابیشیان بەو خەفەتەیان بوو. ئەرێ مام هاشم. مام هاشم ئەگە پارەشتمان پێویست بام گۆتی ئەم دەعای لەوی بکەم. ئارێ وەڵا گۆتی مام هاشم قسوری ناکا گەر مەڕ و مالاتی خۆی هەمووی فرۆشتبی سەرفی نەکا. وەڵا جا گوگە پیاو بن ئەمن تەقسیری ناکەم. وەڵا پیاوین. بەس ئەوە تەماشا دەکەم بە هەردووکتان دانیشتینەوە وابزانم قەشمەری پێ دەکەن. ئەمن سەعاتەکە نەسحەتتان دەکەم. خۆ جوو سال دەژمێرم. نا وەڵا. بەخوا ئەم چیم ئەم کەرم ئەگەر کەر نەبم نابەکەم کەری وە چین گۆ باشە ئەمرکان لەم وەڵی نییە بابیشتان بۆ خۆ بێنن تێگەیشتن هەر خۆڕیە بە قورئان نییە بچنە پەڕگەی عەزای پیاو نابن دەبڕۆ دەی. ناکەی دەبڕۆ. دەماری گیرا دەماری گیرا. برام یاڵڵا یاڵڵا باب لە خۆر بیتەوە نۆبەتی بابەشی وەڵام لە جێی بابتانم. لە جێی بابتانم زانا قسەی خۆ خەریک بوو لێرە قسەکی پێ بلێم. وەڵاهی خۆ هەقی لێدانی هەبوو زانی چیە یەعنی لە جێی بابتانم یەعنی دەکا داچمێ دوو مێردی کردێ جارێک بەوێ کردێ جارێک بەوێ کردێ ئەوە زۆر بێ فکرە قسەی حیسابی لۆ ناکا. دەماری گیرا. ئەرێ عەمۆ بەشەرەف بەشەرەف کەژ کەرەبا پێت پێ کردی ئەو سوالە قۆڕە لێ کرد. کورە دی چی لێ بکەم هاتیە گیزی دەژمێری دەبڕە تو ئاگات لە خۆ بی ئەتو بابم لەسەر مردنێ بوو دوو جار هاتمە دووت نەهاتی ئەو فشە فشە چیە؟ ئەجە زواستی پێ نەکردنیە یەک کۆمەرە دووکەرم لە ناو چاوی کردنیە خوا عەلما تا سەماعی دەیچوو دووکەر هیچ دەستی پێ نەکرد. وەڵای زای چیە ئەمیش بە تەما بووم لە پشتەوە نیە جغارەی پێوە نێم دوای بۆتە ئەو گەیە بۆ خۆی ئەڵای ئەڵای بەس ئەو جارە نیە وەعد بی ئەوا لێ دەکەم دەرێم مام هاشم تەمەشا کە ئێستا ئەو دووکەرە لە کەپووم دەردێ وەش تەمەشام ناکە ڕاست جغارەش پێوە ئەڵای برێ چ کاکە. دەزانی چیە عەبۆ با ئەوە لێی گەڕێ ئەتۆ ئیهمال کە. ئەرێ ئەرێ تازێ خەڵاس وەنیە؟ کورە تەع. دە تەواو ئێ. ئەجە با پێت درێم عەبۆ ئەتۆ ئەوەی لێ گەڕێ هاشم و ماشم و ئەوانە ناخوا. ئەرێ وەڵا. یەک قسەت پێ دەرێم عەبۆ لێرەوە دەبی ئەتوو ئیش بکەی. لۆ بابە ئەرێ تو. ئەم برا گەورە نیمە؟ ئێ قابیلە خۆ قابیلە کفر بوو بوویە برا گەورە تو. ئەوکانە پێ درێم عەبۆ برا گەورە هەر ئەمن لەسەر برا گچکەی دەکا. کورە وە بووە چ بووە چ لە هەموو شتەک هەر ئەم برا گچکە بم کورە وەڵڵاهی پیاو نیە ببتە گوجیلە بەس نەبتە برا گچکە. وەڵڵاهی ئەو زۆر کەیفی خۆتە. ئێ کورە کو دەبێ هەموو شتەک هەر ئەمن برا گەورەمە هەر ئەمن برا گەورەمە. ئەوهایە غەسبە لەسەرتە برا گەورە ئەمر دەکا ئەتوش دەبی تەنفیز کەی. ئێ قەینا ئەرێ تو ئیشت چیە؟ ئەمن ئیشم چیە ئەمن لە مارێ دادەنیشم و ئەتوش ئیش کەو ئەمن دەخۆم. تەئهو تەئهو ئێ چ ئیش کەم بابە چ ئیش کەم دەی. ئەوجە تو با پێ درێم جارێ دەستش لە کەس ناپارێزی. ئەدی. خوا دەزانێ خوا ئەزانێ یەک ڕۆژ بێیەوە برێ نەفەرەک تەشقەرێ پێ کردمە لێی نە لێم نەدا یان لێی دایمە سەرت دەبڕم عەبۆ. کاکە ئەوجە من برا گچکەمە ئیش دەکەم لۆ شەڕەش ئەتوو ببە برا گەورە. دەزانی چ دەکەی عەبۆی برام ئەتوو دێی سەرکە مارەکم لۆ ئەلێرە دروست دەکەی لۆی خەلک لێم بترسێ. ئەوجە لۆ سەرکە وەک لۆ نەکەم. سەرکە چ؟ سەرکە پشیلەکە تا مشک و جرج لێت بترسێ. تۆ چ دەرێەوە؟ مەقسەدم یەعنی یەعنی فشەت پێ دێ؟ مەقسەدم مەقسەدم جوجکە مەقسەدم مشک و پشیلە سەرەکەی لێرە بی جوجکەکەش لێت بترسێ. ئەتوو تێنەگەیشتی لە مەقسەدی من. ئەو پارەکەشم دەرینە هانا دینا دینا بەشی من بدە جارێ. بەشی تو چی دەدەم؟ ئەدی. وەڵڵاهی یەقل بەشم نادەم ئەمن برا گەورەما من مەسرور دەکەم. ئەوە چ بوو برا گەورە دیارە دەی مشکلە ئەتوو نیە. ئیشیش بکەی پارەکەی وەدەگری دەست لە دەستە من دەکەی خۆ بەخۆت سەرف ناکەی. ئا یانی لە معامەلە لە من دەستت. ئەوهایە. کورە بابە کوو دەبێ وەی هاوار ئەوکە قەینا هەموو ئەوکە برا گەچکە مە قەینا تو برا گەورەی قەینا بەس هەموو شتێک بە حەق خۆشە. ئەوکانە عەبەوە مەکە برایەتیمان دەست لە خینی یەکدی بنین. بەخۆی ئەتوو بەخۆت دەزانی برا گەورە دائیمەن لەسەر برا گەورەی زارە. ئێ وەی ئەوە. بەس قەیدی ناکە دەزانی چ دەکەین ئەو پارەیە ئیشە چ پێ دەکەین بەو پارەیە. ئێ چ ئیش کەین ئەمە چ دەزانین. دەزانی چ پێ دەکەین. چ بکەین. وەڵاهی دەچین حەیوانی بە لە گۆترە دەکڕین بە کیلۆ دەفرۆشین. کوو یانی. یەکەم خێری هەیە. کوو یانی لە گۆترە. دەیکڕین دەیکوژینەوە گۆشتەکەی دەفرۆشینەوە. ئێ. دەبینە قەساب. بەڕاست یانی ئەوە. ئارێ وەڵای خێری دەکەین. باشە وەڵای من بە حەیاتی قەسابیم نەکردیە. کورە فێر دەبی ئەمنیش یارمەتیت دەدەم قیچ قیچە. بەڕاستە؟ ئا بەس بە زۆری ئەتوو لەوێ دەبی. لەوەش برا گچکە بم؟ ئا ئا. ئا ئەمن جار جار ئەگەر ئەوە بدێمەوە مارێ نانەک شتەکم عازر کە قەید ناکا. هەتا یان ژنەکی دەینم یان ئەوەتە دوو خوشکان دەینین لۆ هەردووکمان. پیاوەکە پیاوەکە. ئا ئا حورمێ ئەوەتە ئەوەتە. دەی باشە ئەلعان مادام هیچ شتێک نیە ئێمە لان چ بخۆین ئا دەی چ بخۆین ئاخە. چ بکەم قوڕی کوێ بەسەری خۆ بکەم دەوە ئەمن ئەمن هیچم پێ ناکرێ دە تۆ ڕێیەکم بۆ دانێ تا بکەم. دەی بابە ئەمن ڕێی چت بۆ دامەی هاوار داد و بێداد بە هەقی ئەو قوڕان کەڕ شەش مانگ ڕۆشتم بڕۆم حە نایەمەوە بۆ ماڵەوە. ئافرەت بە قوربانت بم بەس باسی ڕۆشنی مەکە ماروێرانم مەکە بەس ئێستا ڕێیەکم بۆ دانێ حەتا من بیکەم بە دەی چاوان. ئاخە لە برسیانە منیش ناتوانم گوزەرانم نیە. ئەی دە ئاخە دە پێم بڵێ چ بکەم بەس دەی پێم دەی بڵێ تۆ ماڵت نەهێشت هیچ شتێکت نەهێشت ئەو جۆرەکەیە بیبە بیفرۆشە و ئەوە حتا ئەوەش دەخۆی خودا گەورەیە. ئەی ڕەحمەت لە داک و بابت دە ئەوها برێ دە کوێن دەرە. دەی ئاوە لە تەویلێ چوو. دەرێم لۆ کەس نایەت شتەکمان لێ بکڕی؟ کورە وەڵاهی نازانم کەس دیار نیە دیار. ئەو جارە نیە ئەلێرە سەیتەڕەکی دادەنێ هەر ئەوها دەرێم وەرە گۆشتی بکڕە ئەوجە مەسموحە بچیە ئەولای زەرێ تو. وەڵاهی باشە ئەوها نەبیتنەوە نابی. زانە لەو ڕانەی ماخرە. کورە وەڵا نازانم خەرک و تەماعی ناستی. وەڵا پیاو قەز دەکا بەس بە خاوی بیخوا. با بڕە چەقۆکەی گچکە کەین وەنیە؟ چەقۆکەی بڕە گچکە نەکەین. دەوەرە بابە کیلۆیەک گۆشتمان لێ بکڕن. ئەوە دەناوست ئەو مامی اختیارە ها ئەو مامی اختیارە. بۆ دوو شەوەش کە عەلا سەد قەسابەش دەرەجەیەکی. لای تەرازوەکەی بگرە. گرتیتم حەقت نەبێت و. چیوە خێرە شەڕە؟ وازای بۆ شەڕ. 100% 5 کیلۆی دەوێت. فەرموو مام حاجی فەرموو. فەرموو مام حاجی وەرە گۆشتەکی باشمان هەیە فەرموو فەرموو. فەرموو. هەوار کە بە خەڵکی بلێ وەرە. فەرموو مام حاجی وەرە وەرە وەرە. فەرموو. گۆشتان هەیە؟ هەی بەلێ. گۆشتێکی باشە خراپە. وەڵڵاهی گۆشتەکی شازە. باشترین گۆشت. بە چەندیە؟ 8000. 8000 زۆر نییە؟ زۆر نییە خەرزانە. ئەتوو بەس بۆنکە بۆنکە. دەرێ ماستە ماستی بە قەیماغە. دەبینە 2 کیلۆمان لۆ بکێشە. ئەوە 2 کیلۆ. ئەوە ڕاوەستەوە یەکە ڕاوەستە. ئەوە دووە ئەوە دووە. گچکەکەی بینیان ئەوی ئەولا ئەولا. ئەوی بەهێزکەکە بەهێزکەکە. ئەوی بەهێزکەکە بابەزی زۆر نەبی. ماشەڵڵا نایەتە خوارێ. زانە چەند بە بەرەکەتە؟ کورە هێشتا مایە. زۆری ناوێ زۆری ناوێ. هەتیم چاویان لێدایە. ئێ هەتیم هێشتا نایەتە خوارێ. هاتە خوارێ بەسە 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 هەرمان کاول بەسە. وەرە خوارێ ئێ هاتە خوارێ خارێ. ئێ خارە کیلۆمە تەواوە بە 10000 بێ هەرزانە. وەڵاهی گۆشتەکە جوانە. خارە گۆشتەکە. گوتم زان دەرێ جوان نییە. بە خۆم بەدەستی خۆم بڕیتمەوە. گۆشتەکە عەیبی نییە. یعنی ئەها ماری تەشریبیە. تەشریبەکی بکە چەوراتەکەی لێ بگرە. ئەوجە بڕۆ بدە نەخۆشەکی بزانە چەند جوان چا دەبتەوە. ئەدی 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 حەیاتە. عەفوەن ئەوە بە غەڵەتم کرد غەڵەتم کرد. ئەوە لێرە بوو لێرە بوو. ئەو لێرە بوو. ئەو لێرە بوو. سەرچاو. خالە 8000 مە. ئەوە زەرفە خراپە چ نەکڕین؟ والله خالە. لۆلانە هەموو هاتە دڕێ. ئەو زوو دەدڕێت بکەن خالە. کاکە کاکە خواحافیز. ئەدی پارەکە؟ ئەدی پارەکە. پارە والله این پارە بێ فرچ. ئەیها. وەرە تا مشتریەک بێ ئەجە پارەش دەبی کاشتی وەرە. پارە بێ فرچ. برەوە لەمە دەڕم چیتر دەرچوو. ئارێ بەخوا. کاکە چەند دەکا؟ سەرچاو. ئەوە 2 کیلۆ دەکا 16,000، 1000 دیناش عەلاگەکە دەکا 17,000. 17,000 مام دێ. دەبگرە ئەوە 20,000 کاکە. بە زیادی بە زیادی. بۆ دەمەی خوردە. بە زیادی. بە زیادی خالە. ئەوە دواگە جارش کە ڕێت بێرە کە تۆ نیو کیلۆت کە ببا. باشە بەسەر. خارە گۆشتی پێ بگری نەخۆشت ساویتەوە ئیشاڵە نییە ئەوە دەبتە خێر و بەرەکەت پێدەستی حەزێ لۆ خۆت. إن شاء الله إن شاء الله. هەر فکریشم هەیە بسمە عەزیز. والله ئەرێ والله. ئیشاڵڵا بەس ڕێک ئاوی زمزمان لۆ بینە. بەتەمای بەتەمای خۆی دوعا با لۆ بکەن. سەرچاو. بەس ئەگەر گۆشتت ویست نەچێی زلاشکە. نا نا گۆ تازە ئەبنە مەعبیل. ئارێ وەڵا. ئەرێ والله ئەمە مەعمیلی خارە بچێ لاشکەرێت عاز. نا لا إن شاء الله. خواحافیز. سەرچاو. یاڕەبی گۆشتی پێ بگری یاڕەبی مندار پێ گەورە بی. ئارێ وەڵا. وەنیە؟ بەرێ وەڵا. سعید بڕەکە قۆری چەقوی نییە ئەوها لێ بکە تا خەڵک بێ. کورە وەڵا هەموو کردتە هەر وەچ حەسانی لاتە ئەوەندە تیژ بووە. هاوار نەکەم. هاوار کە. یاڵا گۆشتی باش گۆشتی نەرمک هەرزان بە 20,000 هەرزان 20 چەندە؟ گۆشتی بەرخی گۆشتی بەرخی. گۆشتی بەرخی؟ 8000. 8000 گۆشتی بەرخی 8000 گۆشتی بەرخی 8000. وەرێرە وەرێرە وەرێرە. بۆ یەکە کات. وەرە بابە وەرە دە وەرە دەی وەرە لە مێژە چاوەڕێت دەکەین کەس نایە ما قاومێ. گۆشتی بەرخی بابە هەرزانە ها دەچنە ئەو لای نایەنە. دە وەرە بابە وەرە لێرە بکڕە وەرە. شەیتان وەنعەت بی هەم کە لێ بچ دە وەرە لێرە بکڕە وەرە بزانێ وەرە بزانە تۆ گۆشتمان هەیە بکەمە شەر سعید. نا نا لێگەڕێ لێگەڕێ. باش. ئەلعان دێتێ ها. شتۆ کراسی سووری لێ باشە ئەتوو گۆشتی وا دیتیە گۆشتی وا بە حەیاتی بابی خۆت گۆشتی وات خواردیە دە وەرە لێرە بکڕە وەرە کورە دە وەرە کورە سعید بمگرە بەردە بۆ سعید سعید بمگرە. باش. ئەڵێ برا. حەیاتم. کاکە ئەوە وا بەرەبەری نێوڕانەیە. ئەو زەتو لێرکوانە بە هاوارکە. بفرۆشە. ئەمن دەستمەوە مارێ. بزانم نانە چه ئازر ناکەم ئەتوش وەچی ئەوە بوو ڕەشکەی پێچوو. کەس بێرەدانە هادێرە چۆل بوو ئەنجینە گۆشتەکەی ببەوە ژۆرێ دەرکەکەی قەپاتکە. ڕاست وەرەوە مارێ پارە نانە چی دەخۆی؟ باش ئەنجینە و زانجینی دێنەوە دوکانێ. باش. دە باش. ئەمن ڕۆیشتم. باش سەرچاو. بەس با پێت بگەم زۆرت ئاگا لەو گۆشتەی دێ. وەرە غەمت نەبی نا. لێنی مێشوشتی وا لەسەر بنیشی. ئەمن ڕۆحی خۆم لەسەر داناوی لێ دەگەڕێم ئەو گۆشتە مێشیش لەسەر بنیشی. سوانم. بەخوای لەگەر مێشی دەکەمە شەڕە عاشرت. بەس وەزارەتەکە تا ئەوە دەبی. ئەتو وەرە ئەو شتەی بسوڕێنە کەتە پشتە وەرە وە لۆ چتە پشتە وەرە. بسوڕێنە ئەو تەنیشتەی. دەی دەی. ئەو دە بێخۆ بەرێ بێخۆ بەرێ. کو یعنی کو یعنی بێخمە بەرێ. ئەوها ئێ باش. ئەمن ڕۆیشتم. باش سەرچاوم بەخێر. یەڵا گۆشت گۆشتی نەرمک نەرمک ئەرێ بابە دەوەرنە ولایە. زانا بەتەما چێ دوکانم دانایە من. باشە من لە سبەینەوە دەگەڕێم دەسوڕێم ئەو کۆران ئەو کۆران ئەو بازاڕ باشە دەبێت لە کوێن دەر چێری بکڕن ها ها وەڵا وە قەسابێکە لەبا لەو قەسابێ بپرسم حتمما ئەو دەزانێ لە کوێن دەر لە کۆڵ من دەبێت. کاکەمانی نەبی. ئەی خۆ بەخێر بێ سەرچاو. خۆش بێ. ئەحواڵت وەزعت کووە؟ ئەرە کاکە مامۆستا بە قوربان بەس پێم برێ چێر لە کوێن دەردەفرۆشرێ؟ ها چێری دەفرۆشی؟ کاچی خۆم ئەوەی چێری بکردەوە لە تو بەس ئەمن لەو هەموو منتیقەی بگەڕێ بەس ئەمن چێری دەکردم و دەفرۆشمەوە. بەس ئەوە چێر نییە حەیاتم، ئەوە بزنە. ئەتوو چێر نەدیتە دونجێ و قەپاغی پێدەێن قەپاغی دونجی من نییە ئەوش ئای ئەوە چ دونجیە؟ ئەدی کاچ خۆم بەس ئەو بەستە زمانە کلچێیە کلچیش دەکاتە بزن. ئەدی ئەوە بزنە حەیاتم. مام قەساب چاوەکەم بە قوربان دەوەرە و چێرەم لێ بکڕە. ئێ سەرچاو. دەوەرە. بەس ئەوە چی پێم گۆتی؟ ئەوە چێر نییە نە بزنە. خوا. کاچی خۆم ها ئەکرچێ مادام کرچێ یعنی بزنە. ئەدی لۆیان نەبوو. کاچی خۆم چێر دونجێ دونگ. خوا. ئەدی کو ئەدی ئەوە ئێرەشی لێ درایە ها بە جوانی چانە کرایتەوە. ئەوە ئێرەش ئەوە ئێرەشی بۆقی کردێ. دەبینی؟ ئەرێ والله. ئەدی لۆ پێیان نەگۆتەوە. ئەوە فڵچەشی شکایە ها تەمشاکە. یانی ئەو بزنەوە؟ چ بنەشی تێک چووەوە؟ چ بنەی تەقیە؟ نابینی بنی خۆی چەور کردیە؟ ئەو هەموو نوقتانەشی هەیە پێیان نەگۆتیمە؟ مەلە پێچی هەیە؟ مەلە پێچ چییە؟ کورە شتەکەوەی حاسڵ ئەدی کارتی هەیە کارت؟ نازانم. کاکی خۆم وەڵای قسەکت پێ بڵێم. یانی ئەوە بزنەوە؟ ئەوە بزنە بە چێری دایتە. ئەوە لۆیە من لە سبەینێوە دەیهێنم دەیبەم ئەو کۆران ئەو بازاڕ یەک کەس نەیگوو بە چەندە. ئێ غێر ئەتوو بزنت هینایە بە ناوی چێری دەفرۆشی تەبعەن کەس لێت ناکڕێ کاکی خۆم. ئەوە لەبەرئەوەی هەموو قەلبی عەیبە لە دەعامی پشتەوە تا مەقسەدم لە پشتەوە تا پێشەوە هەموو عەیبە ئەوجەوە 40 50 هەزارت دەدەمێ مەمنونیش بە کەس بەوەندەی لێت ناکڕێ بەس ئەمن یەعنی زگم پێت دەشتێ بەڕاستی خوا دەلێ کچیش هیچ ناکەوە کچیش هیچ ناکە ئەرە واللە کاکە 40 50 هەزارەکت دەدەمێ فی سەبیل الله ئەو ماندی بوونت بە بەلاش نەچێ. کوڕە قوربانت دەبم پارەکەم دەیە و بەس لە کۆرمیکەوە لە سبەینێ ئەمنی پستان هەندەی ڕام کێشا. وەڵا دەزانم برام بزنە بزن ئەو هاڵەیە. ئەمە بزن ئەوەندە بە قوەتیشە. ئەدی لۆ لە مارێ گۆتیان شێرە هەی خوا. کاکە ئەوە 50 هەزار دەبیان لێ بگرێ. وەرە قوربان دەم وەرە لە بۆم ئەلێرە ببەستەوە. دەدا بە قوربان دەم وەرە بای بام. خوا ئەم پاڵی پێوە دەنێم بە قوربانت دەبم. وەرە بای بام ها نابینی بزن. کچێ حورمێ کچێ حورمێ ئێ کچێ دەوەرە دەرێ ئێ دەوەرە بزانە چم کردیە دەوەرە. بەڵێ بەڵێ بەڵێ. دەوەرە فرۆشتم. دەی. فرۆشتم ها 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 ڕاوەستا ها. ئەها ئەوەش پارەکەی ئەوە پارەکەی. دەی فرۆشتت بە چەندە؟ بەس خوا غەزەب لێ بگرێ. دەی. ئەتۆ لۆ ئەمنت فریودا. بۆ؟ ئی خۆ چێر نەبوو بزن بوو. دەی ئەوە کوێ بزن بوو؟ وەڵا بزن بوو. ئەوە کەی بزن بوو؟ ئەی هاواری وەڵا دیسان فریویان دای. وەڵا وەڵا خوا خێری کابرای بنووسێ ئەوە بزن بوو. ئەوە چێر بوو چێر؟ دەتۆ ڕاوەستە لێدراوی هەبوو دەی. چبنەی تەقی بوو. دەی. سێ جاری میز کردێ میزی ڕانەدەگرت ئەولا ورگەی ئەولای گوو پەچی ئەوەندەشی کرد بوو وەڵا بزن بوو. دەی بزن نەبوو ئاخە. ئەوە چێر بوو کەی بزن بوو فرۆشتت بە کێ؟ وەڵا بە کابرایەکم فرۆشت قەساب بوو. دەی نیشان میدە پێم بڵێ. گۆتی ئەوە بزنەوە. ئەوە پارەکەشم وەرگرتێ ئەو تا پارە. باخ کەی ئەوێ وابوو ئەی هاوار و لیلا کەی وابوو ئا. هەوێشی نەبوو دەی. مەلەپێچی نەبوو ئەوە دەی. کابرا وای گوو. دەی. ئەمن نازانم ئەو شتانە. دەی. گۆتی ئەوە کارتیشی نییە. دەی ئاخە تۆ دیوتە حەیوانت دیوە شتی بێ شنازامەی بێ یا ئەولاولای بێ ئەی هاوار و دادی بێدا ئا. نازانم ئەو وای گوو ئەو وای گوو گۆتی ئەو شتانەی نییە گۆتی ئەوە بزنەوە. وەرە تۆ نیشانم دە بۆ خۆم تۆڵە دەکەمەوە. پارەکەیان دەدەیەوە؟ ئەرێ دەیاندەمەوە. ئێ دەوەرە پیشانت دەم. بڕۆ با بڕۆ. تێرەزانمەوە؟ ئەرێ بڕۆ دەی باشە. تۆ بەس پێم بڵێ داوتە بە کێ؟ بەس پێم بڵێ داوتە بە کێ ها؟ ئەو بێزەمیری بوو دەی. دەیکڕی ئەو بێزەمیرە گۆتی ئەوە ئەوە بزنە چێر نییە. دەی ئاخر ئاخر بزن دەفرۆشن بە چێ؟ ئێ چ بکەم ئێ. ئەو های گوو گۆتی ئەوە بزنە چێر نییە چ بکەم ئەمن؟ دەی تۆ بڕۆ بە ماڵە خۆم دەچم چاریان ئەکەم. باشە. سلام علیکم. علیکم السلام. ماندوو نەبێ باشی شکر. خۆش بیا خۆ چەند کیلۆ؟ ناتوم بۆ گۆشت. ئەدی. ئەمن ناتوم تۆ بە خۆشەویستی خۆم داناتوم بۆ لای تۆ. یەعنی بەڕاستی هەن ئەمت خۆش دەوێ؟ دە وەڵاهی ئەم دەم گۆ بە حەیاتی کەس ئەمنی خۆش ناوێ. ئەتۆ دەتەوێ من بێنی؟ ئەرێ وەڵا مێردم پێ دەکەی؟ داخە من کەسم نییە و دەمەوێ شوو بکەم بە تۆ منیش کەسێکم بێوەگە و عالەمە. وەڵاهی ئەمنیش یەک برام هەیە بەس زیڕە لە دوڕ چاویدا وەڵا ئیهمالی دەکەم مێردم پێ دەکەی تۆ؟ ئا بخۆ ماڵم هەیە وەرە سەر ماڵی من. ئەها یەعنی یەعنی مێردیشم پێ دەکەی و ماریشت هەیە؟ ئێ کورە وەڵاهی ئەوە باشە کورە حەموو بە قورعان بەجی دێلم براگسکەی براگسکەنی چاوت دەرێ منت بشکێ کەیف خۆت خۆم دەکردی دەمردی لە برسان کورە خۆ هەتا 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 هەرا ملۆت و نابم پێ بلێ مارەکەتان لە چێن دەرێیە؟ ئەو کۆڵانە نا ئەو کۆڵانەی پشتەوەیە. ئەوها دەڕۆی؟ ئا ئاوا ناڕۆی تا دوای ئاوا بادەوە ئەوە ئەوەڵین درگا نا دووەمین دەر ماڵی خۆمانە. دەرکەکەتان کوا؟ سوورە. ئەها ئەجە کەنجی بێم؟ ئەلعان من دەڕۆمەوە ئێ. ئەتۆش وەرە بۆی بخۆمان لەوێ قسەی لێ دەکەین باشە؟ دە باشە ئا. دە باشە. ئیشت نییە؟ نا وەڵا هیچ ئیشم دەی نییە. خودا حافیز بێ. بەخێرچی. هەبوو وەڵاهی بمری لە برسان. خودا دەزانێ ڕقت دەرچی بە جدی دێرم. برا گسکە برا گسکە کەیفی خۆتە. خوام دەکردی لە مردی لە برسان. کورە بە خودای بوومە سەعێب ژن و سەعێب مار. کورە عەبۆ لۆ خۆت یارێلی گاسکە برا گسکەی سەعاری چ. بەخوای بوومە سەعێب مار و سەعێب ژن. عولل بولل تەکانی عولل بولل تەکانی زەرد و سوور و شەماوی. ئەو مارە خۆشەی. بەخێر بێ. خۆش بی. ئەرێ دەرێم کەنجی مارەت کەم. بەڵێ. کەنجی مارەت کەم. پێنج دەقەیەکی کە ڕاوەستا. ئێ دە باشە. یعنی مامۆستا پێنج دەقیت کە دی؟ ئەو مامۆستا ئەو چیەوە؟ پیاوەکە ماتەوە. کچە لۆ تو پیاویشت هەیە؟ پیاویشم هەیە. کچە تۆ نەتگۆتم کەسم نیە مێرد پێ دەکەم؟ هەستە بڕۆ گۆشەی خۆت کچە چۆ بچم چۆ بچم؟ هەستە بڕۆ تەنها هەستە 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 بڕۆ خۆت بشارە هەستە. کچە پێم دا. کێ ژنەکە؟ بەڵێ، بەڵێ. ئەتوو لۆ هەندە درەنگ دەرکەی دەکەیەوە؟ ئەوە تۆزێ شیری چێرەکە مابوو، چووم هەوێنم کرد لە ژێر بەتانییەکەدایە. ئەها دەوا بڕێ. ئێ. ئەستا ئەمن هەوێنی دەکەم. وەرە ئەوە هەوە. ئێ، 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 بیکوژە، بیکوژە. بیکوژە، بیکوژە. بیکوژە. یاڵا، دە بیکوژە. کورە هاوارم تا کوش کورە کورە بۆ ماست شیرەکە بۆ ماست بیکوژە، کورە بەسە کورە بۆ بیکوژە، کورە بۆ ماست بیکوژە. کچێ وەرە خوا کەسە بلێ بکرێ وەرە. چ بووە، چ بووە؟ ناخەشی زۆر گەورەمان. دێ، چ بووە؟ کچێ وە هەو نەبوو خۆ. ئەی کامە بە بوو؟ خودا ئەوە هەو نەبوو. هەندەک بەتانەکە دەدوو و چاوی هاتە خوارێ دەم و چاوم دیت وەڵا ئەوە هەو نەبوو. مەگە تۆ نەبوو قەسابەکەیە؟ ئێ ئێ قەسابەکەیە بەس بابا هەو یەکێکی قوتە بوو تۆزە ورگن بوو وەڵا ئەوە هەو نەبووەوە. جا بزانە ئیش فریوە دەم دێن مێرە چ دەردێکی. ئەوەندە گۆشتەش خەلاس با لۆ خۆم ئیسراحەتم دەکرد ڕاست دەچوومەوە ماڵ. سلام علیکم. علیکم السلام سەرچاوم بەخێر بێی. ماندوو سەرچاوم نەبێ. بەخێر بێی. باشی باشی سلامەتی. سەرچاوم. بە قوربان ماندوو. گۆشتەکمان هەیە ماری نەهاتووم، نۆرمەیە. نەهاتووم ماری بۆ گۆشت. تەشریبی من ئەدی. نەهاتووم بۆ گۆشت. ئەدی. من هاتووم تۆم خۆش دەوێ تۆ. چ دەرێی؟ تۆم خۆش دەوێ. یعنی کو لەو گۆڕەی؟ ئا. لەو گۆڕەی؟ ئا. ئەخ بەژن و باڵام چێن دەرێم جوانە یعنی. هەموو جێیەکت جوانە. بەڕاستی تا. وەڵڵا. ئەها ئێ زۆر زۆر جوانە. تۆ گۆشتەکە بکە بەوێدا. وەڵڵا. ئێ، سەرچاوم ئەوجە چ؟ ئەو باش و بەردە بۆ گۆشتەکە نەخۆ برام حەیای دەبردم. ئێ ئەوجە چ بکەین ئەمە ئێستا؟ ئەتۆ ناتەوێ ژن بێنی؟ چێ بەرێ وەڵڵاهی نێ وەختە چاوم کۆرە بی لۆش دەچێ ئەو برا برا گەورەم سین بە سێ لۆم ناینی. ئێ باشە من ناتوم دەمێ شوو بکەم بە تۆ. وەڵڵا. فریشتەیە فریشتە لۆ من پەیا بووە. لێرە تۆم دیوە؟ وەڵڵا. لە وەڵڵا لەو کۆڵانە هاتوم تۆم دیوە ئاشقی تۆم. ئەدی کوو ئەمنە توم نەدیتیە؟ دەی من دێم و دەچم. وەڵڵا بلێ فەرقمان چیە؟ ئەوجە ئێستا مە چ بکەین یەعنی برام بنێرمە داخوازی گیان کو چ بکەین ئەمە؟ نا ئەمن دەڕۆمەوە باشە؟ ئێ. من دەڕۆمەوە ئەو کۆڵانە ناو فەرعە فەرعەکەی کە ماڵی ئێمەیە باشە؟ وەڵڵا. وەڵڵا وەرە بۆیە بە خۆمان لەوێ قسەی خۆمان تەواو دەکەین باش؟ بێمە. من لەوێ ماڵی خۆم هەیە ماڵی خۆم. وەڵڵا. چەندەمین دەرکە هەوە لە کوێن دەرێ جەڕەستان هەیە جەڕەستان نیە؟ سێوەمین دەرکە ماڵی ئێمەیە درگایەکی سوورە. ئەی خۆ برات نییە لە ژۆرێ تووشی نا نا کەس نیە. ئامۆزایەکت. هیچ کەسێک نییە. پلگزایەکت. نا هەر بۆ خۆمم بۆ خۆم بۆ ئەوەندە ئەترسی بۆ ئەوەندە بێ غیرەتی. ئەمن ناترسێم حەیفت دەی تۆ لە ئێستا غیرەتت نەبێ. حەیفت نەکرد ئەمن قەسابم نییە ئەمن لە ئەمن لە مەڕ و چێر و گۆچی ناترسێم. دێ. بەس پیاو لەو بەشەری بڕەک یەعنی دەیەوێ دەی من ئاگای لە. دەڕۆم باشە ئەوە من ڕۆیشتم چاوەڕوانتم وەرە باشە. سەرچاو. خوداحافیز. سەرچاو. سەرچاو سەرچاوم بەخێر بێی. هەیای حەوکە بڕشکە ڕاست دەچم. ئۆف ئۆف ئەوە چ بوو ئەی هاوار لە چەند لە 12 دەرکەمدا دێ. هەدەم گۆ ماڵی ئەو ژنەیە ئەوی هاتبووە کنە من تۆ ئەساس گۆشتی بکڕی دوای گۆشتی نەکڕی. بەخێر بێ خۆشی یاخودا. باشی سەرچاو. خۆش بی باشی. بەخێر بێی. ئۆف بەس ئەتوو بمرێ. بەڕاستی جێیەکی خۆشتان هەیە دەزانی. ئەوە بۆ هەر پا نەبیەوە. ئەی بابە ڕۆح وەڵڵاهی گۆتم با بڕێک بە ئیسراحەت قسەی خۆمان بکەین. دێ. ئەتوو بمرێ بەڕاستی ئەتوو بەتەمای مێرد بم بکەی. ئا ئا ئەی چۆن؟ دەزانی چیە؟ ئا. ئەتۆ قسمەتەکی خوا لۆمنی ناردیە. ئەوجە نییە دەبی یەک یەک شاپی لە برا گەورەم تێ هەردەم. دێ. بە حەیاتی نییە خۆی نەگرتەوە. برا گەورەکم هەیە زۆر زاڵمە زۆر. ئەنێ بەس ئەگەر ئەتوو ئەمنی لە دەستەوی قورتار کەی ئەوجە بەتەمای مێردم پێ بکەی. شتێک دەبێ. شتە چیم هەیە لەو دوکانەی لێی وەردەگرم ئەو دوکانە شەریکین. ئەدی باشە. ئەمن چێری دەگرم بە بزن بزنی لە عادی دەدەم. باوە چاگەکەی چاگەکەی وا باشە با وا باشە. پارەی خرکەمەوە خۆ نەخت و مەختم زۆر لێ وەرناگرم. دەی نازامی دی جارێ بۆ خۆمان فکرێ ئەکەین. وەڵڵا باشە. ئەی بە خودا پیاوەکە ماتەوە. کێ؟ پیاوەکە ماتەوە. میاوەکەت؟ ئا هاتەوە. ئەدی ئەتوو نەتگوت ئەم میاوم نییە؟ میاویشت هەیە پیاویشت هەیە؟ ئەرێ وەڵا. بەڕاستی تا؟ ئا. چم لێ دەکەی بە قوربان دەم زۆر بە قوەتە میاوەکەت. یانی تەماتەی بووشاوی لێ دەردێ؟ ئەرێ وەڵا. ئەدی چم لێ دەکەی بە قوربان دەبم. دەتخەمە ناو بێشکەوە. چ؟ دەتخەمە ناو بێشکەوە دەڵێم منداڵم بووە. ناو پێشکەی؟ ئا. چ دەکەم لە ناو پێشکەی لە ڕای ئەو خودایەی؟ دەتخەمە ئەوێوە دەنا دەتکوژێ. بەڕاستی تا؟ ئا. قەیدی ناکە بەس نەمکوژی ناو بێشکەی بی ناو مێشکەی بی. هەستە دەتخەمە ناو بێشکەوە هەستە. میاوەکە ئەخر چۆکم مردیە لە ترسان. هەستە هەڵم گرە. هەستە. هەڵم گرە. چۆکم مرد چۆک. یەعنی پیاوەکەت ئەمنی لە ناو. یەکسێ ئافرەت ئەتوو لۆ دەرکەی لە من ناکەی هەموو جارێ ئەوەندە درەنگ دەکەیەوە. نابینی منداڵم بووە؟ چی؟ نابینی منداڵم بووە؟ خوا لێمان نەچێنێ. ئەوە بۆچی من ڕۆشتم؟ ئا ئا ئەی چۆن؟ سبحان ئا اللە. شیری دەیە. ئا بڕە. مەمەی دێ بڕە مەمە. بڕە مەمەی دێ. لای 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 لای. یەع یەع یەع. یەع. ئەوە ئەوەشی لەبەر بوو کامل بوو. واللهی ئینگە ئینگە باو باو باو. سعیدی برام بم گەیە. کورەوە چیەوە؟ کورە حەبۆی برامەوە چیەوە؟ بۆی مەکی سەر بۆی. کورە ئەو لام کولۆرە چی لەگە خۆتی نایەوە؟ ئەدی کا خەسابی کا چەقوت کا ئەوەت. کورە لێگەرە وەڵڵاهی تووشی موشکیلەکی بووم. کورە موشکیلە چی؟ کورە بەس خوا منی قورتار کرد وەڵڵا. کورە ڕاوە بتکەمەوە ڕاوەستا. کورە بمکەوە دەرێ ئەوە دەرێ ئەوەیە بە قورعان پێوە بووە بە لە ڕێ چەند ئەوەم کرد لێکەمەوە لێ نەدەبۆوە. سعیدی برام تووشی موشکیلەکی بووی مە نییە بەس خودا ڕەحمی کرد نییە بەس خودا دەیزانی نییە بەس بکردبامە بن دەستیان نییە. ئەخە تۆ وەرە بەس پێم برێ چێ غەدری لێکردی لەگە چێ بەشە ڕاتی؟ کورە لێکەوە ئەوە. لێم کردەوە لێم کردەوە ڕاوە ڕا ئەوە دەموچاو چی لێهاتی؟ کورە لێگەڕێ لێگەڕێ حەبۆی برام لێگەڕێ. خۆ لەگەر گۆلێ مۆلێ قۆچ قۆچانە نەکردی. کورە هەر نا وەڵا ئەو مشکلەی ئەمن بەسەرم هاتێ بەس. چیە مشکلەکە چیە بەس پێم بڵێ پێم بڵێ پێم بڵێ چیە مشکلەکە؟ کورە بە شەش حەفت نەفەران لێیان دام حەبۆ. دەوت. تا ئەوە. چێ و چێ؟ کورە لێگەڕێ ئەتوو بەس پێم بڵێ ئەتوو ئەتوو لۆ وەلێ هاتێ ئەتوو. کورە ئەوە نییە. ئەوە کابرایەک هات سێرەکی هینابوو مەسەم گۆلکەکی هینابوو بە بزن لێم کڕی. ئێ بە بزن لێم کڕی وەڵا کاکە دەبینم ژنەک هات گۆتی ئەمن لۆ تو شێت بوویمە وەختە بمرم لۆ تو وەرە مێردم پێ بکە گۆتم مشکلە نیە دەتخوازم. یەکەکی قەرەو بوو؟ ئا دەیگۆ مێردت پێ دەکەم منیش دەمگۆ نا ئەمن مێردت پێ دەکەم ئەوا بوو. ڕەشکەرە بوو؟ ها؟ ڕەشکەرە بوو؟ ڕەشکەرە بوو کاکە بە زۆر جوان بوو. زمانیش وەکی زمانی مە نەبوو. کورە نا وەڵڵاهی زۆر عەنتیکە بوو کاکە وەلحاسڵ نیە یانی بەڕاستی بەڕاستی جوان بوو. ئەو کاو لێی دابام مشکلە نەبوو. بەس کورە مێردی پەیا بوو مێرد. مێردیش هەبوو؟ هەرێ وەڵڵاهی هەوزە نییە بە منی گۆ گۆتی ئەتوو لەناو لایش دادەنێم با مێردم لێت نەدا سەر وەختە چی دیتم مێردی هات هەر وەخت بوو نییە پارچە پارچەم کرد ڕاست غارم دا بە قورعان. حەبوو برام ئەوە خوتتەیە ئەوە هەبی نەبی بەرفەیە لە مەدان دراوە ئەمنیش تووشی ئەو دەردەی بووم ئەو ژنە ڕەشە نییە با. هات ئەمنیشی بردیە کەچی قەرەوە ئەرێ وەڵڵا. چەپێکی لەسەری بوو ئەرێ وەڵڵا. هات گۆتی ئەمن مێردت پێ دەکەم ئەمن ئەتوم خۆش دەوێ ئەمنی برد بردیە مارێ خۆیان ڕام مێردەکەی هاتەوە. ماریشان ئەوها دەڕۆی وەها دەسڕێیەوە دووەم یان سێم دەرکەی نازانم. دەکەش سۆرە. ئەمن پێش چاوم تاریک بوو غارم دا ئێستاش نازانم کوو گەیشتمەوە ئێرە. ئا ئەوجا ئەمنیشیان لە بن بەتانی نا لە منیان دا. بەڕاست؟ ئارێ وەڵا. لۆیە ئەو هەموو سۆر و شین و مۆر و کورە هەر مۆر بووە مۆر دەموچاو. کورە خۆ نمایمە نا بەس ئەوە حەیاچوونە حەیاچوونە لانچیان لە پشتی توو بار کردە عەبۆی برام. ئەوجا دەیانگۆ خێرە عەبۆ دەمگۆ وەڵای بوویمە عەمباری لانچی ئارێ وەڵایی. عەبۆ ئەوە لەسەریان ناچی. بەڕاست. نا وەڵا ئەمە دەبی لە دوو حەقی خۆمان بڕۆین. بڕۆین. لە حەقی خۆمان خۆش نابین. کورە ماڵ خراپە ئەوە خۆ ژن نییە ئەفلەتوونە جەندرمەیە. ئەوجا لە بەدەستی موختار دەبی ئەمن برا گەورەتم دەبی ئەمە تۆرەی خۆمان بکەینەوە. دەکەینەوە بەس ئەتۆ ئەوجارە برا گەورە بە پێشکەوە. ئەتوو هەستە با بڕۆین با بچین دەرکەیان لێ بگرینەوە. یاڵا دەی با بچین. یاڵا هەستە. با بچین لانکەکەیان نادەینەوە لۆ خۆمان دەسوتێنین. کورە کوو دەیان دەینەوە بزانە ماریشیان هەموو دەسوتێنین یان نا. وەڵا. ئەرێ وەڵا هەستە. ئەوجا تو زانی چی ئەتوو لەگە پیاوەکەی بە شەڕ وەرە ژنەکەی لۆ من لێ گەڕێ بزانە چی لێ دەکەم. کورە لە برە خۆت نەنێتم بە قورعان بە تاقەتەوە. کورە حەیف نیە وەڵا یەک بۆکسێ وای لێ بدە ئەخ ئەو های لێ دەم بە حەقی ئەو خوای نە دەزانی بە حەقم ئەو پەنجەیەم لەگە چوو یاڵا عەلا خولی مشکلە نیە چاوەکەمی. وەرە. کورە وەڵای نەمەوێ خۆم بدزمەوە یاڵا دەی بەس لێم نەگرت. سلام علیکم. باشە ماندی نەبی برام ئاوەکەی بگرەوە ئاو. کاکە ساحێبی ئەو مارەی کا لە چێن دەرێ. بەس پێم برێ چێوە چووینە چێوە چوو. قطعوا علي قطعوا علينا الدرب قطعوا علينا الدرب شدوا السور شدوا السور وين اللي يجيب الزعايل وين اللي يجيب الزعايل. ولا ليجي بالزعل يعبر الدجلة محور. شنو ما يعجبك يا ليلى؟ لا والله ما يعجبني. ليش؟ هيجي كيفي؟ شوف صار لي 20 سنة أنا قلبي محروق ليش واليوم تقول ما يعجبني. مشكلتك. مشكلتي؟ إيه. وكل شهر أبو حبيبي يا حمادة طبق عشرة من ضلوعي قول الدادة. هلا كل شهر أبو حبيبي يا حمادة طبق عشرة من ضلوعي قول الدادة. هلا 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 بالقع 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 بالقع. ليه ليه عاود لي عاود لي. هو ده بالقع أنا عادي ده. هلا هلا هلا. عافية طلع من القع. السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. يا هلا. السلام عليكم. عليكم السلام. تفضلوا. بزماني مناقة. تفضلوا تفضلوا. والله بالزماني ما انت بالزمان مالنا تيدقي. ما افهم شو تقول يا عم عمي. يعني كاك العرب يعني اما براينا برا املو او براينا. يا هلا بيكم بس ما افتهم شنو القضية برايكم شنو برايكم؟ يعني اني وهاي براينا بالفلت فت كنت كجراينا. يعلمني شو شنو القضية يا اخوي علمني خل افهم عليك. عم تبقينا. تفضل يا اخوي انت. تبقينا. مام عرب او اما غدريان ليكردينا. انتم مغدورين. مغدورين. قل لي قل لي منو غدر يعني عليكم؟ هاي غدر اني غدر فد واحد غدر. شو اسمه شو اسمه هذا؟ نقوم تيدقينا. تيبقينا تيبقينا. تبقينا. أتو عربي زور بقوة تدي لو دنقنا لك تايس. او زبابيت بريم. تفضل يا اخوي قول. كابرايك هي هات ايه هات جندينجو. يعني هاي واحد. ايه قول لي. يبيع سير بربزن. يا اخي فهمني هذا ما افتهم عليه اني والله ترى اضرب خنجر بصدره. لا لا تراوستا. شنو هو؟ او بحث فهمي دكا دري فهمه. ناي فهمانية او كابرايك ضعيفة رديني سبيا. ردين ردين هذا مو ردين. هذا لحية يا اخوي مو ردين هذا يسمونه لحية. اي لعية. لحية لحية. لعية يعني سبي. سبي. يعني اللحية هاي لحية. إيه. سبي. مثل هيلكا هيلكا. يعني لحيته ابيض. إيه إيه. هاي لحيته ابيض. ايه. هاي خطيه دايته برد ناران. هاي خطور ما ماكو. دقف يا اخوي دقف لا انت احكي انت هذا ما يفتهم يا محمد. او جاء عنده جن. جن؟ يعني جن يعني جن هاي يعني مي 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 يا. يعني هاي هاي جن. هاي هاي لا. ديش. أرجع أرجع دجاجة دجاجة. دجاجة دجاجة بعدين قاعد. خزاني دجاجة نية. أي دجاجة يعني. أكو بيو كربابة وأي كش دجاجة رحمة الله مردي. كيف على كيفكم على فهموني. هاي دجاجة بشرها بشرها. ببير ما ببير ما يعني بنت بنت. مرة لو بنية. مرة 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 بزنا مرة. بزنا مرة كرة بزني ساعتوش. مرة. هو مو مر مو بزن. مرة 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 حرمة حرمة. يعني هاي حرمة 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 قلو. ايه هسه افتهمت. هذا الرجال عنده مرة سمين. إيه مثل البرميل ما إيه هذا الرجال لحيته ابيض هذا بجريتنا. أوزا بيما نشان ده ديكوجين. ادليكم عليه؟ قف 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 تعالوا تعالوا تعالوا. إيه. افتهمتوا؟ بيتهم هين بجرية. إيه. هذا الرجال اسمه محمد يمكن. ها؟ محمد اسمه. هوا. هو هوا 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 هوا. مرته سمينة. هو هوا. شوف هذا بيته. بيته؟ اي ورانا ورانا. والله بيته وراها. أوزا أما دمانوي. إيه. أما دمانوي أتو يعني بما عويني أما حتى توريخهم. يعني يا أنت أهلا يا أهلا بيكم. يعني يا أهلا أنت ومرحبا. تسوي إحنا حوانا وحوانا. يعني شوف أقول لكم. بالبيت أعلمكم حوانا. زين كل من دخل دار أبو سالم وهو آمن. يا هلا يا هلا ومرحبا. استريحوا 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 استريحوا. يا هلا والف مرحبا. الله بالخير يا اخوان الله بالنور. الله بالخير. اخوة عافك يا يا هلا بيكم يا هلا ومرحبا. ابو سالم. هلا بيش ام سالم استريحي. خطار؟ نعم عندنا خطار. الله هلا بيهم. بالخير. يا اخوان الله بالنور. خوشكم روس بيبي. شلونكم؟ هاي خوش بي يا اخوة. هذول منين؟ هذول ربعنا جايين عندهم شغل. تفضل. يا اهلا وسهلا هلا بيكم. اسمك بالخير؟ سعود. اسمك انت؟ ابو. يا هلا بعبو والسعود. تفضل يا اخوي ايش عندكم قولوا لي. دزاينتيا مام عرب اما هاتينا اوان لما كده غدر اما دمانه ورقني استقام استقام. يعني اما جديد اللواء. تمام تمام تمام. تعرف شلون يا اخوي؟ الاستقام هيش ما يصير. روحوا بدلوا وتعالوا نسوي لكم خطه وتروحون تنفذون الخطة. روحوا بدلوا هيش ما يصير. كو يعني؟ دەرێ ئەنگۆ چی هاتن لۆ چی لۆ سیرەکتان لەگە خۆتان نەینایە؟ ها سیری لۆ چیە؟ ام سالم علمهم. شو اعلمهم؟ غير افتهم اني. فهميهم عندهم شغل. غير افتهم اني يلا افهمهم هذول شو يريدون؟ ابوي برامي شي ما فاشل بو ما دام كتر دست جنان. شوف يا اخوي اسع قول لهم خلي يروحون يبدلون ملابسهم ويجون. ها فهمهم يعني بالكردي؟ اي اي بالكردي. ها. هذا زوجتي زوجتي. هذا الزوج مال اني. ها یعنی براژن ئێستا مێردی تو زۆزەوە نییە غەشی مەسلحەیە مێردی وی زۆزە یعنی انت زۆز. ئەو هەموو شینە سمێر وەرا زۆز چی؟ يا اخي سعيد مو هيك هذا زوجتي زوجتي حلالي هذا. آه ايه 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 ئەوە على اساس ئەوە ژنێوەیە ئەوەش قەولە بتە مێردێوە. دەرێ حلالي. حلالي. ايه يا اخوي يا على كل ما بيننا موضوعي خومان. تفضلوا. يعني هسه حاجي. تفضل. هسه يابا هاي موضوع. ايه اما تبكي. تبكي يعني. روحوا بدلوا إيه. وتعالوا كو يعني ونسوي لكم خطه. يعني كو براجل. قولي لهم. يعني ئەتو ئێستا روحوا پێمان برێ ئەمە چ بکەین؟ شوف تفترون من وراء الحائط وتصرفون الحائط وتطبون عليهم وتذبحونهم كلهم زين؟ چاوڕەش. قولي لهم يذبحون. انت لا عليك قل لي خلي يروحون يبدلون يجون يفترون وراء الحائط يصرفون الحائط ويطبون جوا. جوا وين وين يطبون؟ على بيت محمد وهذا السمينه كاني. يروحون يذبحوهم؟ اي ما خاف يوقع براسنا ونبتلي احنا. اسكتي انقطع لسانك. آه شور شوري انت كل ما عليك انت. ئەمە برازان چی بۆ؟ شو علي انت توقع بيها؟ دەرێ دزان چی بۆ؟ دەرێ کەپوو دەبڕم. والله ئەتو زووە شۆت مەکە بە هەمکەمە بە ئەرێ خوشتێ پلچی ئەمە چ بکەین ئەمکە؟ هەوکانێت تو تێمان بگەینە ئەتو کوردی یان عەرەبی؟ يقول لك روحوا. إيه. روحوا يعني هروا. ئەوە ڕۆیشت. هەر ئەوە ڕۆیشتین ئێ. ورا ورا البيت. ئێ. يعني ورا البيت. هاوکە تو پارچە پارچە پێمان مەرە هەمووی بەجارەشیمان پێ بدە. يابا روحوا ورا أو البيت. لسان قلت يابا. الزرفوا حائط. ئەو عینە شو قسەکەی. اسمهم هذولا؟ قل لهم خلي يروحون يبدلون ملابسهم. ئێ. او تبديل بك. آه، ئێ ئێ ئێ. باش ئەوە تەبدیلمان کرد پێی برێ برێ ئەوە تەبدیلمان کرد لە پاش تەبدیلەکەی چ بکەین؟ اه تجون. إيه. انا اساعدكم تفترون من وراء الحائط تضربون الحائط وتطبون جوا وتذبحونهم فهميهم سالم فهمي ئێ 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 دوایە چ بکەین؟ گوتی چ فهمهم بکەین؟ ايش؟ ئەوە دەزانین چ دەرێ عەبۆی برام؟ چ دەرێ؟ دەرێ ئەنگۆ ئەوها بسوڕێنەوە إيه. کابرا لۆ خۆی لێوێن دەرێە ئەنگۆ تفەچلێکەن وەرنەوە. لا لا مو هيك مو هيك. لا لا لا. الحائط ماكو هذا. هاتو تێمان بگەینەوە هەر دەلێ ماکو هذا ماكو ئەمن نازانم ئەو ماکو. شباك شباك. هاي هو. حائط. ئێ تا شوباک یعنی ئەوە پەنجەرە. پەنجەرە. ئێ پەنجەرە. ديوار بشكينا. إيه. اصرف الحائط. إيه. طبوا جوا. إيه. هرون جوري. بەناویان کەوین. داستە. ايه هەستە خۆمان بگۆڕین. قوموا جوا جوا بالديوان بالديوان. ئەدی. ڕاوەستا ئەمە یعنی ئێستا بچین خۆمان بگۆڕین و بڕۆین. ابو سالم ابو سالم ابو سالم انا اروح اسوي شاي. روحي روحي. بس ابو سالم قولي احكي لك هاي الحكايه. تفضلي. وقول قالت الحرمه. قولي يا ام سالم فدوى لعيونك قولي. اي من حفر بئر لاخيه وقع نفسه فيه. قومي شوي شوي قومي روحوا بدلوا بدلوا. لا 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 قوموا روحوا بدلوا قوموا. ما قوموا. عرب عيب عيب ئەوە مو عيب. جوون ما پێ دەدا. لا لا روحوا بدلوا بدلوا قوموا. قومي يعني قوموا. هەستە چایە شام بدەی. قوموا بدلوا ئەدی قوموا کو. قوموا بدلوا. كاني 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 جبدة دوو پیاو هاتینە مەمالێ ئەنگۆ دەیانەوێ دیوار کونکەن ئەنگۆ حتا ئێوە سەر بڕن. دوو پیاو یەکیان ناوی ئەبۆ یەکیان ناوی سەعۆ. ئەوە غەدر کردیتان ئەنگۆ لەوە؟ نا وەڵا ئێمە غەدرمان لە کەس نەکردو خوا بیانگرێ. یعنی ئەنگۆ ئەوە ناناسی؟ نا. ئەدی کو دەیانەوێ ئەوە سەر بڕن زەبحیکەن ئەنگۆ؟ آه. ئێ، بزانە. آه. ئەمن لە خاتر خودێ هاتم لای ئەنگۆ خەبەردام. ئێ. ئەوە ناوی من نەهینن باسی من نەکەن. ئێ ئەمن دەڕۆم. کانی ئەگەر چقلەتەک هەبوو بنێرە لە بۆ من. خدا حافیز. خدا حافیز خدا حافیز. ئێ ئەوە قەسابەکانە ناتوون. ئەها. هەبووی ها مامۆستا. گەڕاو ڕێک دەخا. وەڵا هەردووکی بۆوان دەچن. مامۆستا ئەمە دەبێ ئەو کونەی گەورەکەین عەرەبەکەنێ بۆ دیوارەکەی کونکە بڕۆنە ژۆرێ ئەلعانەشنی ئەمە دەبێ ئێرکوانە کونکەین ئەل ئێرکوانە بچینە ژووری و لێیان دەین. ئاگات لێ. ها هەچوو شوێن بەخۆ. یاڵا برام دەی بڕۆ ژۆری. هەبووی برام. چ؟ سەرد بە ژۆری. لۆ بابە. ئەمن برا گەورە نیمە؟ ئەرێ ئەوە چ بوو برا گەورە برا گەورە؟ کورە با ئەمن برا گەورەمە غەزبم لەسەرتا. ناچ. کورە کو ناچە عەبوو وەم لێ مەکە لێکوانە شل و کوتت کەم بە عەزرانە. سەرد بە ژۆری دەی. سەرد بە ژۆری برا گسکە لۆ چ باشە. ئەدی ئەگە برا گسکە سەری نەباتە ژۆری لۆ چ باشی بە ژۆری دەی. وەتگەڕێمێ؟ ئەو سەرم دەبەمە ژۆرێ ئەوە دەچمە ژۆرێ. دەی. کورە ما خەراوە مردینە بۆگەنی بووینە. بەڕاستە؟ کورە بەس تەمەشایەکی بکە مەعیدە دەگیرێ. یعنی مردینە؟ ئوف. هەبوو ئەوە هەبی نەبی داخۆ چەند لە مێژە لە ترسێمە دەرگایان لەسەر خۆ کلیلدایە لە برسا مردینەوانە. ئەدی نابێ یەکسەر ئێشەم گرت لەگەڵ بۆنەی بەس تەمەشایەکی کردو. دەڕاستە با با سەرم بە بەژێرە بزانم بە تەواوی بزانم بە قسەم بڕوام بە قسەی تو نایێ. نا تەواو تەمەشاکە تەمەشاکە. توش سەرت بەژۆرێ برا گەورەی والله دەبی بە توش بکەوی یعنی بەس ئەمن لێدانەی بخۆم. بوگەنی. چ بوو مردبوون؟ مردبوون وەنیە؟ هەبوو هەی هەردوو چاوت کۆلەبی مادام دەزانی دەزانی لێدان هەیە لێیان دای ئەتوو مادام دەزانی لە تودا لۆنت گۆ برام لێ دەدرێ. ئێ کورە ڕاوە ڕا گۆتم ئەمن پارەکەم دایە توش قسووریەکەی وەی برا گەورە نی. ئەوە نازانم بلۆک بوو کاریتە بوو چ بوو کورە بابە کەشف بووین با بڕۆ. کەشف بوو هەری کورە هەری. ام سالم. شيل شيل. شيل والله البارحه بالليل تعبت ما ظهري يوجعني عافيه. يا معود انا همينه ظهري ياذيني. يابا يابا شنو هاي؟ شنو؟ وش كردتو؟ هذول هم اجوا هذول المشاغبين. على كيفك ام سالم. يا عرب يا عرب والله خطه مالك كلها فشه فشه. يعني شنو؟ كلها زرب بال... هاي خدتيها هاي خدتيها رأسها بالغرفة فتشي بام. يعني ضربوكم؟ اري والله يا مضرب. اضرب انا واضرب اضرب. اقف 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 يا سعو يا عبو يا اخوي هالمره انتم خططوا وانتم نفذوا. انا ايش قد ما اخطط ينجح بس انتم يمكن حظكم مو تمام. لو انتم تضربون هذولا. زلكا كان ما بدنا او خطين قومان ناوي. يعني لا لا انتم ما امن امن دزاينسيا دزاينسيا وكان امن يك اضربهم خوارديا بالعصا قوتي خزماتي بصه راليدا. يعني خطة انجو فشل هنا لبو انجو؟ انا والله خطة خطة يا ام سالم 100 مره انا مخطط كلها طلع ناجح. ام سالم باور ذهبينيا يعني يك زلمان بيك زلب وري وتوبه مكان. خطر خطرما خطرما خطرما. شنو خطرما يا ام سالم؟ يعني الخطة مالتهم فشلانة 100%. والله تو قوتت او زوتسا بس اما تينا قويش. والله زوتسا كاكا ولا تلك كان ما بدنا. تلك ما بدوا. امشي اخوي امشي ورا. امشي امشي راوستا با بيد بري. اما هیچ کە بە قسەوەی ناکەم. نا بابا نا. ئەمن یەک خوتەی دادەنێ. خێر خێر. با کەسیش ئاگای لێ نەوەرە بەدزی پێ بڵێ بەدزی. با پێ وانە تێ ناگەن. ئەها خوتەچی دەکەم ئەو جارە هیچ ئەو لە ئەو لای ناوێ پێی ناوێ لە دیوار دەچم لە سەربانی سەربانی کون دەکەین ڕا خۆمان شۆڕ دەکەین و ژۆری قوڕیان بەسەری چێوە هەردێ ڕاست لۆیان دەچنە خوارێ وەکی باشوکەی بەڕاست خلاصن پێی دەوێ ئەو زۆچە مثل الباشوکە با پێت برێم هیچ کەش هیچ کەش خوتەیل و فەقیر و فەقارەتی دامەنێ دامەنێ عەتات و ئەوە بی. هاتو زوجي. ودعتك يا سعو 100,000 خطة أنا وخطاتي كلها ناجحة بس أنتم حظكم خرا. أبو سالم. شن هي حلوة؟ أنا روحي سوي شاي حتى خطة جماعتنا جاحت بيني. روحي سوي لهم شاي روحي. عينك كش بدوه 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 عينك كش بدوه. نروح. كابينة كابينة. شنو هذا؟ شنو ايش طلع؟ والله يابا انتم انتم شوف حظكم خرا. الخطه اللي انا اسوي ينجح يلا امشوا وراي امشوا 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 يلا باخو امشوا امشوا وراي تعال بدل يا ولد انا اخواني من هربوا تعالوا وراي تعالوا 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 ثاني. ئەوە چ دەکەی ئەنگۆ؟ بگرە بگرە کوڕی دنیا بەسەر ئەنگۆ. گوێ بگرە یەکەم جار ئەمن خوتە هینام عەبۆ سەعۆ لە بۆ ئەنگۆ. خوتە عەبۆ سەعۆ فەشەل هینا. ئەو جارە دەچن سەربانێ کون دەکەن ئەنگۆ دەکوژن. باشە ئەوانە چیان دەوێ لە ئێمە؟ خۆ ئێمە غەدرمان لە کەس نەکردوە خوا بیانگرێ. جاری دیکە چوقلەتەک نەدا بە من بدە ئەو جارە بە من چوقلەتەک. خوتەی وەی وەچ خوتەی منە ئەوە لەو گۆڕی لە خۆی بەناو کەت بوو نازانم ئەوە دیواری کورکە هەتا لێدانمان خوارد ئەمن ئەو خوتەی دادەنم بزانە 100% ناجح دەبیانە دەچینە ژۆرێ لێیان دەدەین کێوە دەچۆ قوڕیان بەسەری بە قوڕ لە بەدەستی کاکت خلاص نابن ڕاوەستە. ئەتلۆ وە دەکەی لە هەموو جارێ قاتەکەت ڕەزیل کەم دەم برا گەورە نیمە. نا نا دەی دێڵە مشکلە نییە دەی. کابینە ناوقەدت بینە. ئەگەر سوتفە بوو تووشی مشکلە چی بووم فیتەچی لێ دەم ڕاست ڕامکێشەوە. باش ئەگەر شتێک بوو فیتەی لێدا من هەر دەچێژمەوە. باشە لەسەر خۆ لەسەر خۆ کورە خۆ پیاوی ئەعدام ناکەی مارت کاول نەکرد. کورە عالەم نییە ئەوها دەستە ناو بیری ڕاوست ڕاوست خۆت فرێ ڕاوستە. کورە والله ناوێرم بە قورعان. هەندە ترسنۆکی کورە حەی دەرێ ئەتوو بە برات نەچووینا. مەسەلە ترس نییە نێ بەس دەرێم گوناحە لۆ چین لێیان دەرێ. شۆڕ بووە. والله شۆڕ بووە. وەکی زانیت هەلاوەلایە شتێک هەیە ڕاستی تەچی لێ دەلۆ برای خۆت ئەمن هەر دەچێژ. باش. دە باش. شۆڕ بووە برا. هیچ مەترسی. برات لە پشتە برا. لە سەربانی دێنە خوارێ ڕاوەستە بزانە چۆنتان داغەکەم. ئەوەندەم نەمادەی ئەوەندەم نەمادەی بڕۆ وتم. کورە فیتە لێدا. کورە برا. یا الله. برا. برا برا. وەی بابا ڕۆ. کاکە چەو ئارامە. هەموو نووسینە گوتم چم خەبەرەکەت بدەمە بڵێم نووسینە. ئەتم لۆ نەچە ژۆری؟ ئێ ئەمن گوتم نووسینە هەمکە سعیدی برام دەرێ لۆ بەم نەبم بێم بەدەستی خۆم لێیاندم. هەمکانیان من دەزانم بە قورعان ئەتۆ غیرەتت نییە باشە؟ نا باوەڕ تەبی نووسبوون. کورە وەڵڵاهی خیرەتت نییە. حتا بەو شەرتی نییە پیاوەکە پیاوەکە بە بالعکسی نووسبوو. ئەتۆ تەماشا غیرەتی تو کەم وەرە ناو قەدی برات بەستە وەرە ناو قەدی برات بەستە. ئەی دە ئەوە شەی ئەرێ وەڵا زەلام ئەرێ وەڵا ئەتوو بزانێ ئەو هاترسنۆک بی. بەس یەک پرخە پرخی هەیە پیاوەکە. ئەتوو ببەستە. پرخ. ئەوجە بزانە کو ئێستا هەر بە پێلەقان تەواوی دەکەم بە پێلەقەی. ئەرێ وەڵا سۆ دەزانم بە پێلەقان تەواوی دەکەی. ئەرێ وەڵا. بەستە لۆ برا دەی توتکە دەی توتکە. دە ئەوە شەی زەلام ئەرێ وەڵا وەڵا. شۆڕم کەوە هەها با پێشت برێم. ئەتوو چونکە بێغیرەتی ئەم وەش تو نیمە بەغیرەتم هەرچەندی فیتەم لێدا شۆڕم کەوە. بە قورعان دەزانم ئەم کە لە خوارێ هەردووکی خەلاس دەکەم. دە. دەبڕۆ دەی ئەو کە دەتبینمەوە لە خوارێ چت لێ دێ بڕۆ ئاگات لە خۆی بەر نەبیەوە. شۆڕم کەوە. ئێ شۆڕ دەکەمەوە. بدە دوێ. ئەدی چ لێ دەکەم بڕۆ. بدە دوێ. وەچە قشقاقزی لێ دەمە دوێ. بڕۆ. بدە دوێ. بڕۆ. بدە دوێ. بڕۆ خوارێ. شۆڕ کەوە. کورە شۆڕ دەکەمەوە دە بڕۆ دەی. بڕۆ. بڕۆ کە دەتبینم کوداخ دەبی بڕۆ. شۆڕ کەوە. شۆڕ کەوە. ئەی بابا. باوە حاڵت بێ. ئەی بابا. هێشتا شۆڕکەمەوە بڕۆ فیتەی لێتدا ئەوە لاقی داغ دەکەن. ئەوە دەبی خۆدەی. ئەوارە سوتاو. کورە سوتاو. ئەبی خۆدەی. کورە سوتاو. کورە سوتاو. کورە سوتاو. کورە سوتاو. کورە سوتاو. کورە سوتاو. قورعان ئاگری تێ بەر بسەعۆ. کورە کێشە. قورعان ئاگری تێ دەست دەمن دەست دەمن دەست دەمن دەست دەمن. ئەوە سوتای وەرە. ئاگر تێبەر بوو. وەرە. ئەوە پێتم نەگۆ بەر خوارێ. باشە باش ماتوو مادام سووتا بووی مادام بەخەبەر بوو کار بچینە. کورە ئەتوو ڕاوە ڕا گۆتم گۆتم براینە لە کەندە ئەتۆ کو دلت دێ برا گەورە خۆم زارێ خاین. کورە هەستە کەشف بووی هەستە کەشف بووی هەستە کەشف بووین ئەتوو لاقم بەردە لاقم. هەستە کەشف بووی هەستە هەستە هەرێ هەستە هەرێ هەستە. وای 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 سووتام ئاگرم تێبەر بوو. دیمم باشە خەتەکەی تو هەر بە تەواوی قیرتاو کرایە. هەبوو خوا دەزانی ئەوەندە خەم لە تو خواردیە ئەوەندە خەم لە تو خواردیە. کورە تو وەرە برابی براو ها خاین بی خاین. لۆ خاینم؟ کورە وەڵڵا خاینیە تو. یە کورە چم کردیە؟ کورە تو. لە دیوارەکەی نەتگۆ با برام پێی نەکەوی هەتا ئەمنیشت بەرێدانە نەتگۆ ئەوە لێم درا ئەمن دوای لەو شۆڕبوونەوەی چانە بووی تو پێیەک بووی من بە هەردوو پێیان داخ کرام. هەی بێ زەمیر ئەتوو غێتت گۆ کاکە مەچۆ خوارێ برام ئەوانە بە خەبەرن ئەخ ئەمن هەردوو پێم داخ کرا ئەتوو نابێ وا خاین نەبی. وەرە کاکە دام کە تو واز لەو وەزعەی بینە بە قورعان نیام نەو شەو نەنوستیمە لە بە پێم بەو ژنە عارەبەم گۆ بە ژنی زۆجی گۆتم بڕەک ماستم بدێ یان شتەکی ئەوها ئاوی تەماتەی لە پێ خۆم دەم هەستا ماستەکی لۆ هینابووم بە عەقڵت چی تێکەل کردبوو ئەوە لێ من دزی و سماق و بیبەری تێکەل کردبوو لەگە ماستەکەی. ئەوە ئەتوو پێت گۆت بۆ ئەوی لە پێ منیش دەهات بوو شەوێ لە پێ خۆم شوشتیە. ئەرێ گورام پێ ئەو لێش ناتۆ ها هەموو سووتا. وە چی سپرینجە تاس منی هەڵپەڕیمە من. کورە کاکە ختای تو هەر فشە بوو خوتای عەرەبی هەر فشە بوو ئی عەرەبەکەی باش و بەس ختورمەکمان خوارد ختای تو هەر داخ کراین داخ بلیمان سووتا. ئەمن دەزانی چی هەموو جارێ بەجێی توم کردیە بەس ئەو جارە دەبی ئەتو بەجێی من کەی کاکە خۆ بە گەورە گوچکاتی نییە بەڵکو ئەمن ختەم باشترە لە تو. ئێ دیارە دەی بزانم چ دەی دەی بەس میم هۆی تۆری خۆمان بکەین. کاکە لۆ وەکی ترسنۆکان دیواری کونکە سەقفی کونکە لۆ وەکی ترسنۆکان. ئەدی چ بکەین. کورە دەرکەیان لێ دەکەینەوە بە ژۆرێ دەکەوین هەر ئەو نییە وەکی مەردان مەرد تێدەگەی لە من وەکی پڵینگی ئەم دەم بە پڵینگەکە تو بە شێرەکە هەر ئەوەی هات دەیدەینە بەرێ نییە هەرچی هات دەستی لێ دەوەشێنین هەر نییە عەیبە هەر نالێن ئافرەتە لێی نەدەین یەکسەر لێی دەدەین. ئەرێ وەڵاهی عورمە و مرمە لەکنەمە ناخواتن بەس ناتوو کورە هەند بێ غیرەتی ئەو جارە دەبێ غیرەتی پیا کەی و ڕاوەریان دەگەڕێ خلاسیان دەکەن و ڕاست هەردەین لە مناچ و مارە عەرەبی ڕاتەڕن. حیاتم هەتا ئێستا دەمانگۆ کونە ئەمە من برا ئەوێت کە سەقف وام برازە ئێستا خۆ دەرکەی عیبم بە پێشە برا هەبووی برام لە زۆر حالەتان هەیە برا گچکە دەبتە برا گەورە برا. یانی هەندە جاران برا گچکە برا گەورەیە؟ کاکە ها ئەو برا گەوراتی لۆ تو. وەڵا. ئارێ وەڵا ئەو برا گەورە ئەتو. پیاو بە جارە شت کە نیە بلێ پیا بەسەدم برا گەورەمە. ئێ ڕاست برا گەورە. ئاخ بلێ وەحد برا گەورەمە. کورە دە بڕۆ برا گەورەی برا گەورە دە بڕۆ. خۆت توند کە بڕۆ. خۆت توند کە وە چی؟ خۆت توند کە دەدەی. کورە کورە خۆ گەمەی منداڵان نیە دە خۆت توند کە وا توند. هجوم کە. وەرە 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 وەرە. ئەو خدایە بابا خیرەی بووی مە براکە براکەم لێ. ڕاستە ڕاستە. ئەی کورە ڕووت ڕەش بی لەگەڵ خوتەشم هەبوو. ئەوە شەرم ناکەن؟ عەیب ناکەن؟ ناناسن؟ تۆبە تۆبە. ئەوە چەند جار پێتان کەوێ؟ بە قورعان خارە تۆبە. تۆبە. دانیشتە غەدرەکەن؟ نا بە قورعان بەس پارەکەمان بدەنەوە. پارەت دەوەوە؟ ئەو پارە ئەو پارەکەی لەکەی مامۆ. ئەتوو غەدر لە من کرد. ئەرێ بەخوای تۆبە جارش کەوە ناکەم. شێرت بە بزن لە من کڕی. وەڵڵاهی ئەشهد ما بالله بزن بوو بۆربەریم بەگرای چی تەواو بوو. وا ئەمە ئەمە چێر بوو چێر بوو. ئێستا پێ نابێەوە؟ چێر بوو چێر بوو. چێر بوو چێر بوو چێر بوو وەڵا چێر بوو وەڵا چێر بوو وەڵا چێر بوو بالله بار بەم لەم چێر بوو. ئەی بۆ غەدرت کردووە؟ ئەها بە. دەزانی ئەو جارێک ئەمنیش بە غیرەتم بەوە. ئافەرین ئافەرین. پێتان برێ کاکە. خوای خوشکم چێرەکەتان چێرەکەتان هەشپستنیش بوو خوا قبوڵ ناکا. ئەجا گوێ لە من بێ. ئەبۆی برا. ئێوە کوتا بزنە. خوشکە ڕاژان کردە سەری. خوشکە ئێ خوشکە بەخوای چێر بوو بەس تۆبە حەتا ئەمە مابین بە خودای غەش ناکەین بەس بەرمان دەن. والله قصايب ايوه. ئاکشن. بەرامبەرم ڕاستە تەماشاش تۆ لە کاکە تەماشایم مەکە. دەجباوان كنا دلم بكي شاي رحمة لما دلم بكي شاي تلو في دكني دلم بكي شاي قارشتی چی دەگۆ؟ ئەبوو سالم ئێ. زۆر مالئانی. زوز زوز ابو سالم زوز يعني انت زوز والله حتى انت زوز يعني هذا زوجتي. هذا مرتي وأنا رجاله. ها يعني اتو زوزي اوش زوزيا. والله يعطيك زوز زوز. عمل بياستا مسات توشي تسمونا لا هم عالم توشي زوت تسمونا. والله. غلط وغلط وليك عم فيك يعني. أنا ما قنعة. هاي جوان. أي بابا. سعيدي برا مونگي. أو تسيوك. برا فمگي. كل دانش دانش. برا بدانشن. راس كل ده شي بوي ما شي سر بقرعان بوي. اي. أو تسيوه. اي. كل علي بلا مو تسيو لا كلورا. برا علي شي علي شي كل علي. الله. سيدي سنة وزعيبك علي شي. الله خوش. شنو شنو. يلا بعد بقى داري بشتري. حتي ولا. لا والله كرم الله. لا شيء لا دەزادرم دە پێزیتەوە بەلی بکە ئیزار وڵا پێشانیەوە.